ستار ئەحمەد یەکێک لە شاعیرە دیارەکانە و لە شاری کەرکک لە کۆڕێکی تایبەتیدا کۆڕێکی بۆ ساز کرا و بە ئامادەبوونی ژمارەیەکی بەرچاو لە شاعیران و ئەدیبان کۆڕەکە بە ناونیشانی شنەبای وشە لە نەسیمی شعردا بوو کە بەشێکی زۆر لە شعرەکانی خۆی پێشکەش کرد دواتر قسە و گفتوگۆ دەربارەی شعرەکانی لەلایەن ئەدیبان و نووسەران و شاعیرانەوە کرا. بۆ ئەوەی وشەکان هەڵپەڕن لە مەرگی ناوازەی لاپەڕە. ساڵۆنی شەقامی جمهوری لە شاری کەرکوک کۆڕێکی بۆ شاعیر ستار ئەحمەد ڕێکخست، کۆڕەکە بە ناونیشانی، شنەبای وشە، لە نسیمی شیعردا ڕێکخرابوو کە ژمارەیەکی بەرچاو لە ڕۆشنبیرانی کەرکوک ئامادەی کۆڕە شیعریەکە بوون. لە خۆت ورد بەرەوە گیانی وا. دەروازەیەک لە وچان پەنجەرەیەک ئالوودەبوون. دەمبینی تا بەیانی. امهات الصحاء والجبال مرۆ ورد بەرەوە گیانت لە تا. شیعر، شیعر وەکو خۆشەویستی وایە، پێناسەیەکی تایبەتی نییە، بەڵام هەر کەسە و بۆچوونێکی بۆ شیعر هەیە. منیش لە شوێنێکا ئەڵێم شیعر بۆتەی خوێنی دڵە، لاوانەوەی دایکانە، کۆرپەیەکی بێ لانکە بۆ شیری ماف لە گریانە، شیعر نارنجۆکی بیرە خاکی دوژمن ئەسووتێنێ، مژدەی شادی ئەمڕۆ سبەی بۆ دایکی ئازادی دێنێ. شاعیر خاکێکی خاوێنە، دوور لە دەستی داگیرکەرە، پێنووسەکەی چەکی مانە، ڕێگای دووری بۆ سەنگەرە. زۆر سوپاسی ساڵۆنی شەقام ئەکەم بۆ سازدانی ئەم کۆڕەم. بەڕاستی هەمیشە لە هەوڵدان بۆ برەودانی ئەدەبی کوردی و ناساندنی ئەدیب و نووسەران و شاعیران بە خوێنەران. بەڕاستی وەکو کۆڕەکانی تر ئەم کۆڕەش کۆڕێکی سەرکەوتوو بوو، ژمارەیەکی زۆر لە نووسەر و ئەدیب و ڕۆشنبیران ئامادەی ئەم کۆڕە بوون.